کۆتایی خولی دووەم ساڵی خانەی فەرموودەیە لە مەڵبەندی شارەزووری کۆمەڵی دادگەری. بڕوانامەی هەردوو قۆناغی یەکەم و دووەم بەسەر قوتابیانی خانەی فەرموودەدا دابەش کرا و بڕیارە دەست بکرێت بە تۆمارکردنی ناوی نوێ بۆ خوێندنی ساڵی ئایندە. زیاتر گرنگی بە بواری فەرموودەناسی ئەدرێ لەم مەدرەسەیە، ئەوە کار و چالاکیەکانی ئێمەیە و ئەمڕۆش کە کۆبووینەتەوە ئێمە دیارە لێرە بۆ ئاهەنگی دەرچووانی قۆناغی یەک بۆ قۆناغی دوو و قۆناغی دوو بۆ قۆناغی سێ بۆ خوێندنی ساڵی 2022 بۆ 2023. و ئێستا لە بەردەم لە چەند ڕۆژی ئایندە لە بەردەم دەستپێکی ساڵێکی تری نوێ خوێندناین کە بە عینوانی ساڵی 2003 بۆ ساڵی 2024 ان شاء اللە گەر خوای گەورە هاوکار و کۆمەکمان بێت درێژە ئەدەین. بەشداربووانی هەردوو قۆناغەکە بە گرنگییەوە باس لە خانەی فەرموودە دەکەن و دەڵێن، سوودی باشیان لە وانەکان بینیوە و ئامۆژگاریی گەنجان و چین و توێژەکان دەکەن بۆ شارەزابوون لە زانستی فەرموودەدا لە خانەی فەرموودە زانیاری وەربگرن و ببنە قوتابی. سوپاس بۆ خوای گەورە سوودێکی باشمان وەرگرتووە، دەستخۆشی لە مامۆستا بەڕێزەکان ئەکەم کە لێرە لە خانەی فەرموودە کۆمەڵێ مامۆستای بەڕێز هەستان بە کردنەوەی ئەم وتنەوەی ئەم وانانە بە کۆمەڵێ قوتابی کە تیایا بەشدار بووین، الحمدللە سوودمان لێ بینیوە، زانستەکە زانستێکی پیرۆزە، پێویستە لەسەر هەموو موسڵمانان کە بەشدار بن لەم جۆرە خولانە بۆ بەرزکردنەوەی ئاستی زانیاری خۆمان. سوپاس بۆ خوای گەوەرە ئەمە یانی سە ئەزانی کە چۆن سوودمان بینوە علوماکانی خۆمانمان ناسیوە چەند یانی چۆن ئەو دینی ئیسلام ئەو حەدیسانە گەشتە بۆ ئێمە بەو زەروریات و یانی بەو بەو ناڕەحەتیە چۆن گەشتە بۆ ئێمە ئەو علەمانە یانی چەندان ساڵ و چەندان شار وڵاتیان برۆ تا حەدیسێکی پێغەمبەر صلی اللە علیه و سلم یانی ناوە گەشتۆ بۆ ئێمە بۆیە یەکان زۆر زەرورە یانی زۆر ئیسفادەمان لێ کردو زۆر سوودمان لێ بۆیە هەر لێرەشەوە داوا لە هەموو گەنجان و خەڵکان و بەتەمەنان و نەوجەوانان ئەکەم کە ڕوو لە خانەی فەرموودە کەن لە شار و شارۆچکەکان. خانەی فەرموودە لە بەشێکی زۆری شارەکانی هەرێمی کوردستان لقی هەیە و بە سەدان قوتابی لە ئاستە جیاوازەکان و هەردوو ڕەگەز فێری زانستی فەرموودە دەکرێن و ئاشنا دەکرێن لە زانستی فەرموودەناسیدا. هاوکات پەروەردەیەکی دروست و زانیاری پێویست و گرنگ لە بواری فەرموودە بە قوتابیان دەبەخشێت، مامۆستایانی شارەزا لە بواری فەرموودەدا وانەکان دەڵێنەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سەیسادق.